I hope you will be fine every time. Now, let's start from new lesson. In the chapter 6, in this lesson 2, we have new subject. It is called Arc and Chords. What is the meaning Arc and Chord? خان كاران إما لواني دوما لچابتري ششا لا پردوسو بستو هشتاواني كينو ماني اويش چيه كوانه و جه. Arc and Chord, it means كوانه و جه. Arc, كوانه, chord, جه. Let's start from definition of central angle. What is a central angle in the circle? Is an angle whose vertex is center of circle. Now, to explain this definition, look from picture. We have a circle. From the circle, we have a central point. It's called C. Any circle, we have central point. So from the circle, we have central point. It's called C. Name it C. If draw a radius from central point to the circle. If we draw a line from central point to the circle by this line, is called radius. Right? Intersect the circle from point, for example, A. If we draw another line from central point to the circle and intersect circle from another point, maybe C. So, two line is called radius. Why? Because draw from central point to the circle. بهردو لاينك أوتي radius, and all radius from the circle from in one circle are equal. إما زي هموني وتيركانيش للسيركلك عبالة different locationك وبه للcentral point وبه هر different locationك بيكيشن بوسر circlك تشين equal كاتا radius لبازنا يا همو كاتني وتيركانيك سان بكتريك باشا. So, two radius making angle. Two radius making angle. By two radius is making angle from vertex of the center is the center of circle. Two radius making a angle in the vertex is the center of circle. كواتا بمدو راديوسا تشيكر انجلكي دروسكر لكويا لتشقي سنتري سيركلكيا كواتا لسري سنتري سيركلكيا لتشقا قوشكيا لو خاليا ببوني امدو راديوسا وانجلك وانبو دروس بو. By this angle is called central angle. كواتا بو قوشي كدروستيان كردوا لتشقي بازنكيا بو گوشه اوته چی central angle. Central angle واتا چقا گوشه باشا. And by look each by this unbroken part of the circle has from here has opposite unbroken part of the central angle. By unbroken part is opposite of the central angle. چیه؟ بشکم هیا لبازنکه برانبر بچیه opposite angle که برانبر چقا گوشکه. By this unbroken part is called arc. كاتو بو بشي كبرامبر چقي گوشكيا اها لخالي اي وبو بي unbroken part يكا بشكيتي راسا خو برامبر اها لانجامي راديوسكا دروز بو برامبر چي central angle كيا كاتو بو بش اوتي is called arc. بيوتي arc. How finding measure of an arc? چون پیوانی ام کوانی ادوزینه وانی آرکا ادوزینه که برانبر چیا central angle که بزنی چون ادوزینه
Measure of an arc always to find measure of an arc always is equal to the measure of central angle. It means what? دائما پێمان ئەڵێ ئەم دیفینیشنە پێمان ئەڵێ بۆ پێوانەی کەوانە هەموو کاتێک یەکسانە بە پێوانەی چەقە گۆشەکە. How? For example, if the central angle from the circle it may be 60 degree. So, if asked us find the measure of an arc, so because the measure of central angle is 60 degree, so the measure is an arc always is 60 equals the measures of central angle. کەواتە کاتێک central angle یا بۆ من داوای چی کرد پێوانی کەوانەی لە من کرد کەواتە هەموو کاتێکسان ئەگەرم 60 بێ ئەو 60. For example, if 70, so the measure of an arc is 70. ئەگەرم 70 بێ ئەو 70 ئەم 90 بێ ئەو 90 ئەو سەڵ چوزانم سی بێت ئەم سیە کەواتە میژەری central angle-ەکەم چەند بێت ئەگەر داوای لێکردین میژەری ئارکەکە کەوانەکە بدۆزینەوانێ هەمە ئەکاتەوە هەمان میژەری central angle-ەکە کاتە لێرە ئەمەمان پێڵێ. And we have this important note. The measure of a circle is 360 degree and the measure of semicircle is 180 degree. کاتە خوێندکاران لێرە فێر ئەبین ئەڵێ پێوانی گۆشەکان لە تەواوی بازنەیەکە پێوانی هەموو ئەو گۆشانەی ئەکەوێتە بازنەیەکەوە بازنەیەکی تەواتی always equal 360 ئەکاتە چەند 360 بەڵام پێوانی هەموو گۆشەکان لە نێو بازنەیە ئەکاتە 180 ئەمە بەکار ئێنم ئەم نۆتە بۆچی بۆ ئێگزامپڵی یەکەم ئێستا ئەڵێ مامۆستا چۆن. Look, we have important example. The circle shown in the figure is divided into 6 parts. Giving a picture of the circle, and the circle divided for 6 congruent parts. It means 6 equally parts. Congruent, it means equally. کاتە بازنێک مێدا بشکا بۆ 6 بەشی یەکسان باشە. Find the measure of each arc. It means you must measure each arc. But remember to measure each of an arc, you must have measure of central angle. ئێم ئەزانین پێشووتر خوێنم بۆ دۆزینەوەی پێوانی کێوانە ئەبێت چی مەبێت میژەری central angle-ەکەمان بەڵام لێرە don't have any measure of central angle. هیچ مێژەرێکی central angle-م نییە لێرە. باشە؟ ئەی چی ئەکەم؟ Remember, we have this important note. The measure of a circle is 360 and the measure of semicircle is 180 degree. کاتە منم نۆتە بەکارێنم چۆن؟ ئەڵێ پێوانەی هەموو گۆشەکان لە بازنەیەکە هەموو ئەو central angle-انی کە دروست ئەبن لە بازنەیەکە ئەمە بازنەیەکی تەواتی نییە ئەکاتە 360. باش ئەمە بزانی چکە ئەم داوای نیو بازنە لە من ناکات داوای کۆی کشتی بازنەکانم لەکە. باش from part B part 8 asked us find BC. BC is BC. You must find the arc of BC. BC. پێویستە من بێم کەوانەی چی بدۆزمەوە BC بدۆزمەوە. چۆن؟ بە پێ و تێبینی. Now, because we have a circle, so you must write a fraction, but from denominator you must write 360. Why? Because we have a circle. لبريش بازنيكي تاتيم هي. باش. All circle from the circle divide for which part? 1, 2, 3, 4, 5, 6. Divide for 6 parts. Sorry. You must write
a fraction and you must write it 360 from numerator. After that 360 divided for all part from on the circle. پێویستە من پێم 360 بەشی هەموو ژمارەی بەشەکان کەم لە بازنەکە چەند بەشمێ شەشمە divide 6 360 divided 6 is equals 60 کاتەکە چەند 60 ئەمە چی بوو ئەمەی کە من دۆزیمەوانێ پێوانەی چی بوو چکە 360 دیگریمە ئێمە زانین دیگری بۆ ئەنگڵە وایە کاتە ئەمی من دۆزیمەتەوە پێوانەی چی ئەم central angle کە چەنە 60 because the central angle is 60 so the arc of BC is equally central angle so it's 60 then BC is 60 کاتە ئەمەی کە من دۆزیمەوە یەکەم جار پێوانەی central angle-ەکە بوو چکە من نۆتەکەمان پێ دڵە چی 360 دیگری لە بەرەوەی دیگری بەکارنەوە کاتەوە بزانە بۆ ئەنگڵە منیەم ئەنگڵەکە ئەدۆزمەوە ئەنجایەم کە ئەنگڵەکەم دۆزیەوە 60 ئێمە چیمان هەبوو وتمان بۆ دۆزینەوەی پێوانەی کەوانە هەموو کاتێک یەکسانە بە پێوانەی چی central angle-ەکە ئەمەم دۆزیەوە کاتە پێوانەی یەک ئارک یەک کەوانە لەم بازنەیە چەندی کرد 60 from part B asked us find B D you have two arc چیم هەیە دوو کەوانم هەیە ئێمە ئەزانین ئەگەر پێوانەی کەوانەیەک 60 بێ ئەی پێوانەی دوو کەوانە چەنە کەواتە یەم چی ئەەکەم پێوانەی کەوانێک لە بازنێکە 60 ئەی پێوانەی دوو کەوانە چەنە وەرە 2 times 60 ئەگەر پێوانەی کەوانێک 60 بێ پێوانەی دوو کەوانە چەنە کاتە دوو کۆرتی 60 ئەەکەم ئەکاتە چەند 120 باشە کاتە خوێندکاران لەبەرەوەی پێوانەی کەوانەیەک 60 پێوانەی دوو کەوانم ئەوێت ئێمە زانی هەموو کەوانەکان و هەموو ڕێدیوسەکان یەکسانن کەواتە این چەکەگەم 60 بێ ئەمی 60 کاتە دوو 60 ئەم جارش کەڵێ لە بیەوە بۆ دیوی دۆزەرە و تایمس کەستی کە کاتە سەوبزم پێوانەی چی بوو بیدیە ئام سی H Z سریع C H Z from part C find measure C H Z لێرە چەند کەوانم هەیە یەک دوان سیان چوار لە سیەوە هەتاکو H و زێتیش واتە لە سیەوە هەتاکو زێت چەند کەوانم هەیە یەک دوو سێ چوار کاتێک سەربەرە 4 تایمس کەستی لەبەرەوەی بەتەنها کەوانەی یەک کەوانە 60 بوو کاتە چوار کەوانم چەنە 4 تایمس کەستی کە کاتە چەند 240 بەم جۆرە خوێندکارم زۆر ئاسانە باشە کاتە ئەمە ئێگزامپڵی یەکەم مادام پێوانی کەوانێکم دۆزیە دوو کەوانە دوو کارتی 60 یەکەم سێ کەوانە سێ کارتی 60 یەکەم چوار کەوانە چوار کارتی 60 یەکەم باشە کاتە بەم جۆرە ئێگزامپڵە باسەکەین now we have this important theorem. We have theorem of perpendicular diameter. The theorem say what? چیم هەیە هەلمێنراوی theorem of perpendicular diameter. باشە خوێندکاران ئەم theoremم هەیە بزەینم theoremە لێ چی in a circle of a diameter or radius ئێمە ئەزانین لە بازنەیە چیم هەیە چەقم هەیە تیرم هەیە ڕێدیوسم هەیە باشە و کۆردیشم هەیە دوای پێ دڵم ئەو کۆردە چۆنە چییە بەڵام بەر لەوەی باسی ببورن ئەمە بۆ بکەم با وێنەی بازنێکە بۆ بکەم بۆی بزانین کۆرد چییە look we have a circle by this line if we have a line from a circle not pass
a central point, for example, KL. If we have a line from on the circle not passing through the central point by this line is called chord. Kata. بۆ باڵاینەی بۆ ڕاستەهێڵی کە لە بازنەیەکە بە خاڵی سنترال پۆینتە تێپەڕ نەبوو بێت تەنها ئینتەرسێکتی سەرکڵەکەی کردبێ لە ناو بازنەکە بۆ لاینەوتێکی کۆرد واتە ژێ. باشە ئێستا ئەم نەمەمزانی ئێستا گەڕینەوە سەر سیۆرمەکە. In a circle of a diameter or radius is perpendicular to a chord. ئەڵێ ئەگەر لە بازنەیەکە سەیریکەن لەسەر وێنەکە من بازنەیەکەم هەیە خوێندکارە یا حەزێکی بەها لە تەنیشتەوە بۆ بکێشم بۆی زیاتر ڕوون بێ. ئەمە بازنێک باشە. لەم بازنە ئێمە ئەزانین هەموو کاتێک چیم هەیە سنترال پۆینتم هەیە پێو بڵێ و پێو نەڵێ باشە. ئەڵێ in a circle of a diameter or radius. ئەڵێ ئەگەر لە بازنێکە ئێمە ئەزانین ئەمە چییە؟ ڕێدیوسە. ئەگەر هەر بێم ئەم لاینە درێژکەمەوانێ بێ بە چی؟ because this line passing through central point so all line is called diameter. بەم لاینە وتەشی diameter تیرە. بەڵام ئەگەر نیو لاین بووە هەر لە central pointەکەوانێ بۆ سێرکڵەکە بکێشا پێوتیا ڕێدیوس. ئەڵێ چی ئەگەر لێرەیە diameterێکا ڕێدیوسەکەم هەبێ ئەستون بێ لەسەر چی ژێ. ئێمە ئەزانی ژێ چی بوو خوێندکاران وتمان ئەگەر ئینتەرسێکتی سێرکڵەکەی کردبێت وەچی بێ بە سنترال پۆینتە نەڕۆیشت بێ بۆ لاینە ئەوتێ چی؟ بۆ لاینە ئەوتێکی کۆرد کەواتە بەمەوتێ کۆرد. بۆ نمونە لێرەیە چیم هەیە کۆردەکە ئینتەرسێکتی سەرکڵەکەی تۆ لە خاڵی سی و بیا و ئەمیش ئەم دامینتەرەش ئینتەرسێکتی سەرکڵەکەی کە خاڵی کەی و ئێڵە. باش ئێستا مەم کێشە سا ئەم دامینتەرە چییە؟ ئەستونە وایە لەسەرم کۆردا لەسەرم ژێ. then bisects the chord and its arc. کەواتە ئەم دامینتەرەی کە چی کردووە کە ئەستون بێ لەسەر کۆردەکە ئەبێتە چی؟ ئەبێتە لەتکەر. چی کردووە؟ ژێکەی چی کردووە؟ کەرتی کردووە لەتی کردووە و بۆ بە لەتکەر و بۆ بە تەوەریش بۆچی؟ بۆ ئەم ژێیە. کەواتە ئەگەر من دامینتەرێکم هەبێت ئەستون بێت لەسەر ژێک کەواتە بۆتە لەتکەر بۆ ژێکەوە بۆتە تەوەریش. بزانین ئەمە چۆن بەکارێنی ئێمە ئێگزامپڵێکمان خوێندکارە. We have example. From example, given the picture of the circle and asked us using diameter and chord theorem to find BD. BD is a chord. BD, we have a line not passing through central point, so this is by this line is called chord. You must find in the length of chord. How? Step 1. Look, we have a diameter, okay, and we have a chord. Look, خوێندکاران لە خاڵی ئەیەکەوە ئەگەر من لاینێکم کێشا بێت کەس سەرکڵەکەی بڕی بێت بەم لاینە ناوتێ ڕێدیوس کە لە سنترال پۆینتەکەەوە بۆ سەرکڵە کە کێشاومە کاتە بە خاڵی ئێ و بۆ ئی کە لاینێکم هەیە بەمە ناوتێ ڕێدیوس وای دانی ئەم کۆردوشتە نییە کەواتە بەم لاینە کە لە ئێ و بۆ ئی کێشاومە پێی ئەوتێ ڕێدیوس وایە. And we have another radius from A to D. و هەمان شێوە لاینێکی کەشم هەیە لاینێکی بچڕە چییە لە ئێ و بۆ دی لە سنترال پۆینتەکە بۆ سەرکڵەکە بەمە شەوتی ڕێدیوس. Length all radius on the circle are equal. ئێمە زین درێژی هەموو ڕێدیوسەکان لە سەرکڵەکە یەکسانە. ئەیدیم چەنە؟ لنگسی ئەیدیم چەنە کە خۆی یاری لە پرسیارەکە 5. ئەیئیم چەنە؟ ئەیئیم بۆتە 2 بەشە. بەشێکیان لە ئێ و بۆ سی 3 بەشێکیان لە سی و بۆ ئی 2. کەواتێم چی ئەەکەم وەرە ئەو دوو لنگسە کۆکەرەوە بزانە ئەگەر نەیکردە 5 کاتە غەڵەتە مەرجە و کاتەوە 5 کاتە ئەیدیم
چەنە 5 وایە ئەی ئیم چەنە ئەی ئی ئەکاتە چی ئەکاتە ئەی سی وە سی ئی ئەی سی کۆی سی ئی باش ئەی سیم چەنە لە ئەیە و بۆ سی ئەم درێژیە ها ئەمە چەندە سێ نووسە سێ پڵەسی لە سی و بۆ ئیم چەنە ئەم درێژیە 2 3 plus 2 5 so AE is 5 کەواتە مادام AE 5 کردو ئەیدیش خۆی لە پرسیارەکەتی 5 کەواتە because ئەڵێ AD equal AE equal 5 ئێمە ئەزانین AD یەکسانە بە AE و هەردووکیان ڕێدیست و لینگسەکە شار ئەکاتە 5 ئەمە بزانین باش یەم چی ئەەکەم خوێندکاران ئاگات لەمە بێ کە منێکم سەیری کەم مادام داوای بیدید لێ ئەکا کاتە من یەم لە پێشا چی ئەەکەم سەیریکە ئەم دایامیتەرە بوو بەلەتکەر چی کردو ئەم بیدیەی ئەم کۆردەی لەت کردو بایسەکتی ئەم بیدیەی کردووە کردوێتی دیڤایدی کرۆ فۆر تو پارت ئیکوال داوەش کرۆ بۆ دوو بەشی یەکسان کاتە دەست خەسەرم لایە باشە ئەگەر من ئەم بەشە بدۆزمەوە بەس بۆ نمونە سی و دی بدۆزمەوە لینگسی سی دی بدۆزمەوە ئەگە کەڕتی دوویکەم ئەو کاتە توانم سی بیش بدۆزمەوە توانم تەواوی تەنها واتە ئەگە درێژی بەشێکی بدۆزمەوانێ کە سی دیە ئەتوانم درێژی بەشکی کەشی بدۆزمەوە کە سی بیە چکە چین ئیکوڵن هەردوو پارتەکە ئەنجام چی ئەەکەم ستێپی دووەم سێریکە ئەگەر تۆ دیقەت بیت ئەمە چییە دی سی ئەی ئەها دی سی ئەی ئەمە چی ئەمە سێ گۆشەیەک نییە ئەگەر ئەمە ڕایت ئەنگڵ بێ ئایا ئەمەش ڕای ئەنگڵ نییە من ئێسام سێ گۆشێت لە دەرەوە بۆ کێشمەوانێ بە شێوازێکیم گەورەتر سێرکە ئەمە دی بوو وایە ئەمە سیە ئەوە سیە ئەوە ئەیە ئەها ئەمە خاڵەکە بوو وتمان لینگسی ئەمە چەند بوو 5 کەواتە ئەگەر ئەمە ڕایت بێت تەنیشتی ئەمیش هەر نابێ ڕایت بێ کەواتە ئەمیش چە ڕایت ئەنگڵەکە وە درێژی ئەمەش ئەها درێژی ئەمە چییە درێژی ئەمەیە چەنە سێ کاتە درێژی لە ئەیەوە بۆ سی کە تەنیشتی ڕایت ئەنگڵەکەیە ئەم درێژیە ئەشکات و ئەمە کێشەم نییە کاتەم درێژیە سێ کە بەشێکە CA by power 2 plus CD by power 2 equal AD AD یەکەم چیە هەموو کارژێکە یەکسانێکین بەژێکە ئێمە زانین بەتوانی 2 CA the lingua CA we have 3 we write 3 by power 2 CD we don't have lingua CD just write CD by power 2 AD is 5 by power 2 number to the one side and the unknown to another side kata seka bara bo ambaro kata chi CD by power 2 5 power 2 plus minus 3 by power 2 seri ke madam ama ben bo baro nishane gore agavlega 5 power 2 is equal 25 minus 3 by power 2 is 9 25 minus 9 is equal 16 to find CD not CD by power 2 you must take in square because CD by power 2 equals 16 so you must find in CD the length of CD you must take in square root for both sides 2 and square root cancellation so CD equal 16 is equal 4 and the square root out in square root is equal number 4 so the length CD is 4 kata درێژی CD چۆن دۆزیەوەنێ چواری کرد کەواتە ئەم CD کە لێرە دۆزیمەتەوە ئەمە نییە کەواتە ئەمە چوارە بەشێکی چییە کۆردەکەیە ئەگەر درێژی
لایەکی کۆردەکە 4 بێت ئێوەی تری چەنە 4 وایە کاتە کۆی گشتی کۆردەکەم چەنە بەم جۆرەی دۆزیتەوە ئەڵێ بیدی باشە بیدی مادام بەشێکی 4 ئەی کۆی گشتی تاوەتی لە 2 بەش پێک نەهاتووە کۆی گشتی کۆردەکە سەیریکە ئێمە بەتەنها سیدیم دۆزیەوە 4 بەڵام خۆی کۆردەکە لە 2 بەش پێکاتوە ها بیسی و سیدی کەواتێم چی ئەەکەم ئەمیش حسابی 4 بۆکەم کەواتە کۆی گشتی ئەکاتە چەند بەم جۆرە ئیدۆزین لەبەری کۆردەکەمان لە 2 بەش پێکاتوە بەتەنها بەشێکی 4 کرد ئەڵێم 2 times 4 لەبەرێک کە 2 بەشە کۆردەکە ئەکاتە چەند ئەی so the length is B D S کاتە درێژی تاوەتی کۆردەکەم چەنە 8 B D equal 8 کاتە خوێندکاران بەم جۆرەیە بابەتی ئەمڕۆمان بابەتێکی ئاسانە قورس نییە و لە کۆتاییە هاتینە کۆتایی بابەتی ئەمڕۆمان و چەند ئێگزامپڵێکە from page 230 from exercise number 1 to exercise number 3 and exercise number 5 to exercise number 6 is homework for you کاتە خوێندکاران لە لاپەڕە 230 لە exercise نمبەری 1 و هەتاکو 3 و لە 5 و هەتاکو 6 چیە هۆمۆرکە بۆ ئێوە بە هیوام تێگەشتنتان سپاس بۆ هەموو لایەک